ئەم کارەساتە بۆ هۆی گیان لە دەستدانی 12 هاوڵاتی مەدەنی بەداخەوە دوو هاوڵاتی تا ئێستا چارەنووسیان بەنادیاری ماوەتەوە. دوو٢٥٩ ماڵ بەر لافاو کەوتون و زیانی زۆریان بەرکەوتووە و بەشی زۆریان تەواوی کەلوپەلی ناوماڵیان لە ناوچووە سەرەڕای ئەوەی ژمارەیەکیان زیان بەبینا و بە بناغەی خانووەکانیان گەیشتووە. سێ ٨٦٧ ئۆتۆمبیلی هاوڵاتیان بەر ئاو کەوتووە و زیانی زۆریان بەرکەوتووە. چوار ١٥٣ دوکان و کارگە و شوێنی بازرگانی زیانیان بەرکەوتووە. پێنج سەدان سەر ئاژەڵ و مەڕ و ماڵاتی هاوڵاتیان لە ناوچوون. شەش زیان بە هەزاران دۆنم لە زەوی و زاری کشتوکاڵی و دەغڵ و دانی هاوڵاتیان کەوتووە. بە شێوەیەکی گشتی بە پێی هەڵسەنگاندن و بەدواداچوونی لیژنەکەمان قەبارەی زیانی ماڵی هاوڵاتیان بۆ ئەم لافاوە لە نێوان ٢٠ تا ٢٥ ملیار دینار دەخەملێندرێت. هۆکارەکانی دروستبوونی ڕووداوی لافاو: یەک، بە پێی بەدواداچوونی لیژنەکەمان سەرەڕای هۆکاری سروشتی کەمتەرخەمی بەشێک لەلایەنە پەیوەندیدارەکان لە دام و دەزگاکانی حکومەتی خۆجێیی هەیە کە لە ساڵانی ڕابردوودا بە پێی فراوانبوونی شاری هەولێر ڕێکاری پێویست نەگیراوەتە بەر بۆ پاراستنی هاوڵاتیان لە کارەساتی لافاو بە شێوەیەک پشتێنە و کەناڵ و دەریاچەی ئاوی پێویست دروست نەکراوە بۆ چارەسەرکردنی ئاوی باران. دوو، بەردەوامبوونی زێدەڕۆیی لەسەر ڕێڕەوەکان لە ڕێڕەوە ئاویەکان و کەندە سروشتیەکان لە کاتی فراوانبوونی شار و دروستکردنی یەکەکانی نیشتەجێبوون و شوێنە بازرگانیەکان. سێ، دابەشکردنی بەشێک لە زەوی سەر ڕێڕەوە ئاویەکان کە کراوەتە بە خانووی هاوڵاتیان یانراوە بە پرۆژەکانی نیشتەجێبوون. چوار، بەردەوام فڕێدانی پاشماوەی قورس لە پاشماوەی تێکدراوی خانوبەرەی بیناسازی بە شێوەی هەڕەمەچی لە ناو کەندە سروشتیەکان و لێوار و ڕێڕەوەکانیان. ئەمەش بۆتە هۆی بەرتەسکردنی ڕێڕەوە ئاویەکان. پێنج، پاکنەکردنەوەی بەشێکی ڕێڕەوەکانی ئاو لەلایەن شارەوانی خۆجێیەکان بەر لە هاتنی وەرزی بارانبارین. شەش، دانانی قەنتەرە و پردی بچووک لەسەر ڕێڕەوەکانی ئاو کە بەشی زۆریان بەرگەی هەڵگرتنی بارانی بەخوڕ ناکەن. ٧ چاوپۆشیکردن لە زێدەڕۆیی لەسەر شوێنی ئاوەڕۆ بە دروستکردنی پرۆژە و شوێنی بازرگانی لەسەر ڕێڕەوەی ئاوی باران کە سەرنجام بۆ تەمایی ڕوودانی کارەساتی گەورەی لافاو. ٨ دروستنەکردنی کەناڵی گەورەی ئاوەڕۆی دەستکرد لە دەرەوەی شار بۆ چارەسەری ئاوی بارانی بەخوڕ. ٩ نەبوونی چاودێری بەردەوام مو بە دواداچوون بۆ پرۆژەکان و لێنەپرسینەوەیان لەلایەنی کەمتەرخەم و زێدەڕۆکاران، هەروەها چاوپۆشیکردن لە گۆڕینی دیزاین و نەخشەی بنەڕەتی گەڕەک و پرۆژەکانی نیشتەجێبوون و شوێنەکانی بازرگانی. ١٠ گرنگیدان بەلایەنی ڕووکەش و پشتگوێخستنی نەخشەی زانستی بۆ بەهێزکردنی ژێرخان لە گەڕەکە نوێیەکان و پرۆژەکانی نیشتەجێبوون.